كان لا رزقار كردينيا لا درندي داعش دا وجلا قلني شيناني جير دستي داعش دا كان هاو كارو بالقشت يزاكاني بيش مرقبن باو بيه يزاكاني بيش مرقا زور بباشي ما مالا لقال خلق كدا دكات دوای اوی بو ماوی زیاتر له هشت مانگ گوندکانی باشوری کرکوک لاجر ستمو کنترولی چتکانی داعش دابون باتی پلانی چی توکمو پیش وخد هیزی پیش مرگا حالمتی پاکردنوی او گوندانی انجام داو زیاتر له هشت گوندی لماوی چی کم دا لاتیرورستان پاکردوا لبرانبر رزگار کردنیان دانشتوانی او گوندانا سپاسی هیزی پیش مرگا دکنو اما جبو دکن هیزی پیش مرگا باشترین و جوانترین رفتارو هرسو کوتی لگل دانشتوانی او گوندانا دا کردو داواج لا گوندکانی دوروبری اندکن پیشوازی تواولا هزی پیشمرگه بکنو هاو شوی اوان آلای سپی هلکن با دنجی پیامو بانگوازکانی فرماندکانی پیشمرگه و لپسروانی اداره شارکه بچن حسنا و معامل زیانا هم اخوانا منین نین جاین از سوکوتی هزی پیشمرگه لگل منظور باشه اوان برای ایمن ماوی هشت مانگا ایمن لیره دا گیر ما خواردو بو نمان دتوانی با ازادی ها سوکوت کن دستش دا زور دل خوشین باوی هزکانی پیشمرگه گندکان معنی رزگار کردو و ازادیان به ایمن بخشی با گندکانی دورو برش من دلین پیشوازی دا هزکانی پیشمرگه بکن چون که اوان پارێزەری سەرووڵی هاوڵاتیانن و داواکاریەکانشمان دووپات دەکەینەوە بۆ ئەوەی هاوکاری هێزەکانی پێشمەرگە بکەن جێوەرە خوان پێشمەرگە من باتجاه مەریەم بێج باتجاهانە وەستەوە ئەڵقەرێ هێزی پێشمەرگە لە گوندی مریەم بەگەوە هاتن بۆ گوندەکەمان ئێمە تاکو ڕزگارمان بکەن لە ئێستاشدا ئێمە داواکارین لە گوندەکانی دەوروبەرمان ئەگەر هێزەکانی پێشمەرگە گەیشتنە گوندەکانیان ئەوە بە هەموو شێوەیەک هەماهەنگی و هاوکاریان بن وکاولاتیان آماژیان بۆ کرد دوای بیستنی او ئاگاداری کەناڵی ئاسمانی کەرکووکەوە بینیان و هێزی پێشمەرگە هاتنە ناوچەکەیان زۆر دڵخۆش بوون ڕاشیان گەیاند کە هێزی پێشمەرگە ڕەفتار و هەرسوکەوتی مرۆڤانەیان بەرامبەر ئەو گوندنشینانە ننواندووە و سەر و ماڵی هەموو هاوڵاتیەکیان لاپارێزراوە بۆیە داوا لە گوندنشینەکانی دیکە دەکەن هاوکاری و هەماهەنگی تەواوی هێزی پێشمەرگە بکەن پێشمەرگە جەید جددان ویانە هەرسوکەوتی هێزی پێشمەرگە زۆر باشە لەگەڵمان و ماوی چەند ڕۆژێک لە دەرەوەی گوندەکە دەمێنینەوە و لە ئێستاشدا هێزی پێشمەرگە دوای ڕزگارکردنی گوندەکەمان ئێمەیان هێنایەوە بۆ ماڵ و حاڵی خۆمان ئێستاش هەست بە ئارامێکی زۆر دەکەین و گەلێک دڵخۆشین و داواش لە گوندەکانی دەوروبەرمان دەکەین کە چۆن ئاگاداری لە کەناڵی ئاسمانی کەرکووک بڵاوکرایەوە هاوڵاتیان ئاڵای سپی هەڵکەن تاکو هاوکاریان بکەن قاعد والحمد لله جيت ولا ضربته لا سويت شيء لخدا بزياد بيت معاملي هزكاني بيشمرغا زور باشا لقل مانداو ازاري هيت كسي كان داوا تنانت هاوكاريانش بيشكر كردين داوا كاري شين لدانشتواني دروبرمان كلمالي خوان درنتنو هاوكاري بيشمرغا بن ئازاد کردنی ئەو گوند و ناوچە عەرەبنشینان کە ماوەی نزیکەی هەشت مانگە لە ژێرستەمی ڕەش و تاریکپەرستانی داعشدا تووشی نەهامەتی و چۆرەوەری هاتوون لەلایەن هێزەکانی پێشمەرگەوە جارێکی دیکە ئەو ڕاستیان سەلماند و کە هێزی پێشمەرگە هێزی ئازادی خوازە و پارێزەری هەموو پێکهاتەکانە بێ جیاوازی تای حاجەبڵا کەناڵی ئاسمانی کەرکووک دوای ئەو گورزە کوشندانی کە لەلایەن هێزەکانی پێشمەرگە و دژە تیرۆ